دیکه لە بەشدارانی فستیواڵی بەدرخان هەشتەمین فستیواڵی بەدرخان لە نۆدەی مانگی حەوتی 2011 لە پاریس پرۆفسۆر دکتۆر شوکری ڕەسوڵ کە یەکێک لە مامۆستا خۆشەویست و ناسراوەکانی زانکۆکانی کوردستان و یەکێک لە ژنانی کوردپەروەری کوردستانە ئەو بەشداری ئەو فستیواڵە بوو با بزانین هۆکاری بەشداری کەمی ڕێژەی خانمان لەم فستیواڵەدا بۆچی دەگەڕێتەوە و بەگشتی فستیواڵەکە چۆن هەڵدەسەنگێنن من پێشەکی سوپاسدان دەکەم کە کاتی خۆتان لە ئیختیاری ئێمە ناو بفەرموون سوپاسدان دەکەم من خۆشحاڵ بووم کە یەکێک بووم لەوە ژنانەی هەڵبژێران بۆ ئەم فستیواڵە لەسەر بنەمایەکی ئەوەی کە بابەتێک دەبێت پێشکەش بکەم و من خۆشبەختانە کە هاتمە ئێرە بۆ من لە چاو ئەو ڕێژەیە شتێکی باشە یعنی کە نزیکەی دا ژن لە کۆی 60 کەس بەشداری کردووە من بە شتێکی باش و تەندروستی دەزانم و هەروەها لە شارەکانی ئەوروپاشدا کۆمەڵێک ژنی تر هاتوون بەشداریان لێرە دا کردووە ئەگەر ئێوە لێکی بدەنەوە بڵێ کەمی ژن لێرە دا بەشداری کردووە هۆکارەکەی چییە هۆکارەکەی من ئەتوانم بڵێم لەلایەکەوانیە کاک حەمید عقلێتێکی وای هەیە کە حەز دەکات زۆری کەسایەتیەکان بە تایبەتی پیاوەکان خر بکاتەوانیە ئەوانەی ئیتر لە دەسەڵاتان یا ئەوانەی کە ناودارن یا ئەوانەی ڕۆژنامە نووسن یا ئەوانەی کە لە میدیای کوردیدا کار دەکەن ئەمە شتێکی خۆشحاڵیە لەم فستیواڵە کە ئێمە بتوانین ئەم فستیواڵە هەڵبسەنگێنین لە ڕۆژی یەکەمدا کۆمەڵێک بابەتی جۆراوجۆر پێشکەش کرا چن لەسەر میدیای ئازاد بێ یاخود میدیای حزبی بێ یاخود تەکنەلۆژیا لە خزمەتی میدیاکان بێ و بەڕاشکاوانە ئەمە بەلایەکی تریش ڕۆڵی ڕۆژنامەگەری کە هەڵسەنگرا ئەمڕۆ من زۆر خۆشحاڵ بووم چەندین کەسایەتی لە بواری ڕۆژنامەگەریدا کۆمەڵێک بابەتیان پێشکەش کرد و کۆمەڵێک بابەتی تایبەتیان وروژان بۆ جێگەی سرنج و گفتوگۆی ناو هۆڵەکە ئەم گفتوگۆیانش کە لە ناو هۆڵەکەدا هەیدا هەمووی بۆ دەوڵەمەندی بابەتەکان بوو و لە ئەنجامیشا ئێمە بە کۆمەڵێک خاڵی تایبەت کە دەرچووین ئەویش ئەوەیە بەڕاستی کۆمەڵێک کەسایەتی ناوداری کورد لە ناو ئەم فستیواڵەدا بەشداریان کرد لەوانەی کە کۆڕەکانیان دەگێڕان لەوانەی کە کۆڕەکانیان پێشکەش دەکرد خاڵێکی تری لایەنی جوانی ئەم کۆڕە لەوەدا بوو کە لە هەموو ئەوروپا لە کوردستانەوە لە کوردستانی ڕۆژهەڵات و هەروەها کوردستانی باکوور و کوردستانی ڕۆژئاوە و تەنانەت لە ئەمریکاشەوە وەکو بەڕێزت کە تەشریفت هێنا و بابەتیش پێشکەش کردبوو ئێمە دوالیە کرد کە بەلای خۆتان ڕاتکێشای هێندە بەتوانا بووی هێندە بابەتەکانت بەپێز بوو هێندە باسی دیموکراسیەت و هەروەها پیادەکردنی دیموکراسیەت لە میدیای کوردیدا و ئەو ڕەوشەی کە ئێستا لە کوردستانە پیادە ئەکرێ زۆر بەڕاشکاوانە دەستنیشانی خاڵەکرێتەکانت کرد و چۆن ئێمە دەبیە لەسەر ئەو خاڵانەی بەڕێزت کاکین بوو سیاسەتی کوردی هەمان ئەو ڕێگایی پەیرەو کردووە کە بەداخەوە ئەمڕۆ ئێستا لە کوردستانە زۆربەی زۆری تاکی کۆمەڵگاکەمان کە سەر بە ئۆپۆزسیۆنن والێکی دەدەنەوانیە دیموکراسی لەوەدایا هەر کاتێک بیانەوێ بێنە سەر جادە و خۆپشاندان کەن و داوای هەڵۆشانەوەی حکومەت و دەسەڵات و پەرلەمان و ئەنجومەنی وەزارە و ئەمانە بکەن بەڵام کە ئەمڕۆ جوملە وتارەکەی بەڕێز بوو هەموو شتێک یاسایی تایە هەموو شتێک دەبێت بە پێی پەیرەوێک بێت ئەم لایەنە بکرە ئەمە بۆ جێگەی دڵخۆشی نەک من بەڵکو سەر ناو هەموو هۆڵەکە و لە ئەنجامیشە ئێمە ئەوەنە خۆشحاڵ بووین چەپڵەیەکی گەرممان بۆ بەڕێزت لێدا زۆر زۆر سوپاس دەکەم دکتۆر شوکری دێرت کە داوایان کرد بیست بوویان من و تەڕەحیمی ڕەشیدی لەنێو فستیواڵەکە کۆڕەکەم بابەتێک لەسەر بواری ڕۆژنامەوانی پێشتر ئاگادار نەبووم هەر لەناو هۆڵەکە و دکتۆر لوی جاف جێگاکەی خۆیدا بمن لە ڕاستیدا داوایان کرد من هیوادارم کە ئەو باسە کورتەکە پێشکەشم کرد لەسەر یاسامانکردنی ڕاگەیاندن و لەسەر ئەوەی تاکی کورد هەر مافی نابێ ببێ دەبێت ئەرکیشی هەبێ و ئەرکەکانی بناسێ و لەو چوارچێوەدا کۆمەڵگای کوردستان پێش بۆ من زۆر جێگای خۆشحاڵ و شانازیە کە کەسایەتیەکی ئاکادمیک وەبێەوە مامۆستایەکی زانستگا کەسێکی ناسراو قسەکانی منت بەلاوە گرنگ بووە ئەوە لوتفێکی گەورەی و زۆر زۆر
سپاس دەکەم پێت وایە دەبێت چی بکەین ئەم تایبەتمەندیانە ئەم بۆچوونە ئەم سامانە هێزری و ئەم بیرە بۆ کۆمەڵگای کوردستان بگوازینەوە وە جێگیری بکەین وەڵاهی من خۆشحاڵە بم چەندین کەسایەتی پێویستە وەکو بەڕێزە لەم جۆرە کۆرانە پێشکەش بکرێن و پێویستیشا ئێمە لە میدیاکانیشا دەوری بەڕێزن زیاتر دەربخرێت دەبێت ئێمە لەم حاڵەتەدا هەموو میدیاکان بجوڵێن و ئەمساڵی وەکو بەڕێزیشت دەوری شێواوی خۆت بگێڕیت و ئێمەش وەکو لایەنێکی فۆلکلۆر ئەم بۆچوونانەی جەنابێت ئەم ئەرک و بەرپرسیارەتی لە ڕووی پیادەکردنی دیموکراسیە توانیە دەیگۆزینەوانیە بۆ کوردستان و دەستخۆشی شەلیەکەم زۆر زۆر سپاسە دەکەم پرۆفسۆر دکتۆر شوکری ڕەسوڵ مامۆستای زانستکە کە ئێستا لە پاریسی و بەشداری ئەو فستیواڵەی کە کاتی خۆت لە اختیاری ئێمەنە یەک دنیا مەمنونم لوتفتان کرد. ممنون.